سڵاوتان لێبێ بەڕێزان. لە هەلومەرجی سیاسی ئێستای هەرێمی کوردستان و کێشەکانی نێوان هەولێر و بەغدا، پارتی دیموکراتی کوردستان لە کوێی هاوکێشەکاندایە؟ ئایا تێڕوانینی جیاوازی پارتی لەگەڵ یەکێتیی نیشتیمانیی کوردستان بۆ پرسە ناوخۆیی و ئاڵۆزەکانی بەغدا کاریگەری لەسەر ڕێکەوتننامەی ستراتیژی نێوانیان دەبێت؟ پەیوەندی پارتی لەگەڵ وڵاتە دراوسێکاندا چ ڕۆڵێک دەبینێت لە سیاسەتەکانی ئەم پارتە؟ لە نێوان ڕەخنەی ئۆپۆزسیۆن و ناڕەزایی بەشێک لە هاوڵاتیان، پێگەی جەماوەری ئەم پارتە لە چ ئاستێکدایە؟ بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرانە چاوپێکەوتنی ئەمجارەمان لەگەڵ ئاری هەرسین، بەرپرسی لقی 21 ی پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی لەگەڵماندایە. بەخێربێی کاک ئاری. سپاس. پرسیارێکەمان ئەگەر لەوەوە دەست پێ بکەین لە ئێستادا پەیوەندییەکانی نێوان پارتی و یەکێتی لە چ ئاستێکدایە؟ ئێمە ئیتفاقی ستراتیژی هەیە لە بەینمانە. ئێستا حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکی بڵێن ئیتلافیە کە ئێمە و یەکێتی دەوری سەرەکی تیا بینین لەبەرەوە پەیوەندەکانی ئێمە و یەکێتی پەیوەندیەکی تەندروست زۆر نزیک زۆر ستراتیژیە. هیچ گۆڕانکاری بەسەردا نەهاتوە بەتایبەتی پاش ڕووداوەکانی حەڤەی شوبات ڕووداوەکانی دەڤەری بادینان هەروەها بەتایبەتی کێشەکانی ئێستای نێوان هەولێر و بەغدا؟ نا لەبەرەوەی ئێمە حەڤەی شوباتمان تێپەڕان ساڵ و شتێ بەسەریا تێپەڕی مەسەلەی بادینانیش بە بەو شێوە معقولەی کە پێویست بوو تەعاملی لەگەڵا بکرێ ئێمە تەعاملمان لەگەڵا کرد هیچ کاریگەرێکی نەبوو لەسەر پەیوەندی ئێمە و یەکێتی نیشتیمانی کوردستان. زۆر باشە سەبارەت بە داهاتووی ئەم پەیوەندییە پێت وایە هیچ گۆڕانکارییەکی بەسەردا دێت؟ وەڵاهی داهاتوو تەبعەن خۆ کەس ساحر نییە بتوانێت داهاتوو تێبخوێنێتەوە بەڵام لە یەک شت من دڵنیاتان ئەکەمەوە هیچ گۆڕانکاریەک بەسەر پەیوەندی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە نایەت کە لە بەرژەوەندی خەڵکی کوردستان نەبێ. پێت وایە ڕووداوەکان کە لە ئێستادا دووبارە دەگەڕێنەوە بۆ پرسیارە، ئەگەر هاتوو واقعی سیاسی ئێستا هەرێمی کوردستان بەم شێوەی ئێستا بەردەوام بوو، کێشەکانی لەگەڵ بەغدا بەردەوام بوو، داواکاریەکانی کورد وەکو خۆیان نەچەسپان تا ئێستا کە دەبینین چەند ساڵێکە ئەم کێشانە بەردەوامن و سەرۆکی هەرێمیش خۆی باسی کرد لەگەڵ کۆبوونەوەکەی لەگەڵ ڕۆژنامەنووسان باسی لەو کرد کە ئێمە تەنها قسەمان لەسەر داواکاریەکان کردو ئەگەر داواکاریەکان بەم شێوەیە مان و چارەسەر نەکران پێت وایە ئەم ڕێککەوتنە ستراتیژیە تا چەند ئەگەری ئەوە هەیە کە ئاڵوگۆڕی پێ بکرێت یاخود گۆڕانکاری بەسەردا بێت؟ جا خۆی بە تایبەتی لەگەڵ هەڵبژاردنەکاندا، هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکاندا. بەڵێ، خۆی کۆڵەکەی بنەڕەتی ئەم ئیتفاقە ستراتیژییە بۆ یەکخستنی ماڵی کوردە لە کاتی conflict ا، یانی لە کاتی لە کاتی ئەزمەیە. ئەگەر ئەزمە دروست بێتەوە ئەسڵەن پەیوەندی ئێمە و یەکێتی نیشتیمانی زۆر توند و تۆڵترە بێ لە ئێستا بە دڵنیاوە ئەوەش لە پێناوی بەرژەوەندی نیشتیمانی و قەومی خەڵکی کوردستان. هیچ لەناو کادرانی پارتی دیموکراتی کوردستاندا هیچ ڕایەکی جیاواز هەیە سەبارەت بەم پەیوەندییە؟ لەگەڵ ڕووداوەکاندا؟ مەبەستت چیە تێناگەم؟ مەبەستم ئەوەیە ئایا ڕای جیاواز هەیە کە ئەم پەیوەندییە سلبییە یان ئیجابییە لەگەڵ ڕووداوەکاندا لەناو پارتی دیموکراتی کوردستاندا سەبارەت بە پەیوەندی لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان؟ لەسەر پەیوەندی ئێمە و یەکێتی نیشتیمانی کوردستان ئێمە حزبێکی دیموکراتین لەبەرئەوە بە تەئکید فەزایەکی وا خوڵقێنراوە لە ناو پارتیا کە مەجالی ئازادی ڕادەربڕین هەیە زۆر تەبیعیشە لە ناو پارتی دیموکراتی کوردستانە یاخود لە ناو یەکێتی نیشتیمانی کوردستانە کەسانێکە بن بۆ چوونیان جیاواز بێت یا بۆچوونێکیان هەبێ کە سەتی سەد مطابق نەبێ لەگەڵ خەتی گشتی و سیاستی گشتی حیزبە جا لەبەرئەوەی گەر حیزبێک ئەو مەجالەی تیا نەبێ حیزب نییە معسکەرە. بەڵام با قسەیەک بگوازینەوە وەکو خۆی، ئەو ڕەخنەی کە لە پارتی دیموکراتی کوردستان هەیە کە فەزای ئازادی نییە بە پێچەوانەی یەکێتی نیشتمانی کوردستان، ئەمە قسەیەکە و ڕەخنەیەکە خۆت دەزانی دەمێکە هەیە لە بە تایبەتی لە ڕاگەیاندنەکاندا. نەخێر وا نییە. ئەوەی کە بەو شێوەیە نییە. ئەوەی بە ویژدانەوە قسە یانی بڕیار لەسەر ئەوە با حوکمی لەسەر با بڵێین ئەزانێ کە ئێمە لە شێوەی تەعامولکردنمانە لەگەڵ میدیا لە ئوسلوبی ڕادەربڕینمانە بۆ خەڵکی کوردستان زۆر ڕون و ئاشکرایە کە ئێمە ئازادین لە لە دەربڕینی ڕا جەنابتان ئەتوان بۆ ئەرشیفەکان بگەڕێنەوە ئەو باشترین بەڵگەیە کە ئەوە ڕاست نییە بەڕاست. بەڵێ. فازل میرانی سکرتێری مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان دەڵێت جیاوازی نییە لە نێوان تێڕوانینی پارتی و یەکێتی بۆ کێشەکانی نێوان هەولێر و بەغدا ڕاستە. و پێی وایە ئەمە هەڵەیەکی گەورەیە بەڵام لە ئێستادا هاوڵاتیان و لە ڕاگەیاندنەکانەوە بێگومان ئەوە بەدی دەکرێت کە هەڵوێستی جیاواز هەیە سەبارەت بە کێشەکانی نێوان هەولێر و بەغدا. ڕای جەنابت؟ نەخێر هەڵوێستی جیاواز ئەگەر مەبەست ئەوە بێ کە ئەمە کاریگەری هەبووە و یا ئەیبێت لەسەر ئیتفاقی ستراتیژی بین ئێمە و یەکێتی ڕاست نییە بە پێچەوانەوە ئێمە زۆر زۆر سپاسی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی مەکتەبی سیاسیەکەین کە هەڵوێستی جووت و یەکسانی لەگەڵ سەرکردایەتی ئێمە هەبووە. لە کاتی بەرەنگاربوونەوەی ئەو ئەزمانەی کە ئێستا لە نێوان کوردستان و بەغایە هەن چونکە ئەم ئەمەی کە لە بینی کوردستان و بەغا هەیە شتێکی شخصی نییە ئەمە مەسئلەیەکە پەیوەندیدارە بە بەرژەوەندەکانی خەڵکی کوردستان و ئەو کێشانی کە هەڵپەسێراون لە بینی ئێمە ئەوانە. کاک ئاری ڕوونتر قسە بکەین ینی قسەکەی کاک فازل میرانی باسی لەوە کردووە کە ئەمە هەڵەیەکی گەورەیە گەر وا سەیر بکرێت کە شخصی ئەو قسەی جەنابت باست کرد بەڵام ڕوونتر پرسی لێسەندنی متمانە لە مالکی بۆ تێڕوانینی جیاواز هەبوو لە نێوان یەکێتی و پارتی بۆ ئەم پرسە. جا قەیچێکە یانی بۆ نەبێ مەسەلا ئەوە یانی ئەگەر تێڕوان کەواتە ئەوە جیاوازی نییە پێت وایە ئەو جیاوازی نییە؟ نە نەخۆ ئەو جیاوازی ئاخر ئەگەر جەناب پرسیارەکە بۆ مەبەستاکەی ئەم جیاوازیە ئیتر ئەم زەواجە سیاسیەی پارتی و یەکێتی هەڵئەوەشێنێتەوە تەڵاق ڕوئەیا وا نییە زۆر ئەسڵەن بۆ مەبەستش نەبێت کە تەڵاق ڕوئەدا بەڵام زۆر کاریگەری نابێت لەسەر کاکە ئەوە؟ شوان زۆر ناتەبیعیە ئەگەر بۆچوونی جیاواز نەبێ چونکە ئەو کاتە پێویست ناکا پارتی و یەکێتی هەبن هەردووکمان تێکەڵ بە یەکە بین و یەک حیزبە بین ئێمە لە ناو خودی خۆمانە لە ناو پارتیا احتیمالی بۆچوونی جیاواز لەسەر مەسەلەکان هەبێت ئیتر چۆن چاوەڕێ ئەکەی کە لە بەینی ئێمە و یەکێتی کە دوو حیزبی جیاوازین نەبێت وانە؟ پێت وایە ئەم جیاوازیە گەر هەبێت ئێمە باس لەوە ناکەین کە ئەم تەلاقی کە جەنابت باسی دەکەی ڕوو دەدات یان نە بەڵام جیاوازیەکە پشتی بەچی بەستووە؟ جیاوازیەکە لەسەر بنەمای تەحلیلی جیاوازە. بەڵێ. من بە عینێکی خۆم سەری دنیاکەم جەنابە بە عینێکی خۆت. بەڵام دواجار دوای لە کاری سیاسیا دوای زیاتر قسەکردن لەگەڵ یەکتری لێک حاڵی بوون دروست دەبێ جا خۆی هەموو ینی یەکێک لە بنەماکانی سیاست مەسلەی دیالۆگە و گفتوگۆیە ئەم گفتوگۆی بەردەوامەش کە لە بینی سەرکردایەتی ئێمۆیشێتی لە نێوان ئۆرگانەکانی ئێمۆیشێتیا هەیە ئەمە شتێکی زۆر تەندروستە زیاتر لێک حاڵی بوونە گەیشتنە بە نقطەیەک کە ئەو ئەو ئیتفاقە ستراتیژییە جارێکی تر بەرجەستە بکاتەوە. پێت وایە ئەو ڕەخنەی کە هەیە، ئەوەی کە دەکرێت لە سەرۆکی هەرێم کە یاخود وەکو سەرۆکی پارتی دیموکراتی کوردستان کە کێشەکە شەخسییە لە نێوان خۆی و مالیکی، ئەمە لە چییەوە سەرچاوەی گرتووە ئەم ڕەخنەیە؟ سەرۆکی کوردستان ئەگەر سەرۆکی هەرێمی کوردستان نەبوایە هیچ موشکیلەیەکی لەگەڵ مالیکی نابوو. مەسەلە کێشەیەک نییە لە بینی سەرۆکی کوردستان و مالیکیا مەسەلە کێشە هەیە لە بینی بەرژەوەندەکانی هەرێمی کوردستان لە بینی سیاستی هەرێمی کوردستان و بەغا لە بینی ئەوەی کە تۆ ڕۆژێک لە ڕۆژان دەستت چزاوە بە ئاگرەکەیە تۆ ئەزانی کە خەتەری ئەوەی کە حکوومەتێکی ناوەندی لەم عێراقەیە کە محاولەی لەناوبردنی خەڵکی کوردستان بکە لە ڕابردووە هەبووە هیچ کەسیش لە دنیا بە ئەمریکا و بە یەکێتی ئەوروپا و بە هیچ وڵاتێکی ترەوە تا ئێستا ناتوانێت گەرنتیەک بیا بە ئێمە کە لە داهاتوە ئەمە ڕوونایەتەوە بۆیە ئەو مۆزوعی سەرۆکی کوردستان و مالیکی نییە ئەوە مۆزوع پەیوەندی هەیە بە حکوومەتی هەرێمی کوردستان دام و دەزگا موئەسەسەکانی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ناوەند. بەڵام ئەوەی بەدی دەکرا لێدوانەکانی پارتی دیموکراتی کوردستان توند بوون بەرامبەر بە لێدوانەکانی جا بۆ دەوڵەتی توند یاسا نەبێ؟ هەرچەندە ئەوانیش ئەی باشە لێدوانەکانیان توند بوو بەڵام مەبەستم ئەوەیە لە نێوان پارتی و یەکێتیدا لێدوانەکانی بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان توند بوون. جا بۆ توند نەبێ؟ یانی کابرایەک بێت بە چەند حەرەکەیەکی سیاسی لە خانەقین و لە کەرکوک هەر بە ئیهانە میلەتی تۆ ئیهانە بکە کابرایەک لە بەرنمەیە هەبێ F16 و دەبابەی چیفتن و دەبابەی ئابراهام بکرێت و سەواریخی زۆر ئاڵۆز بکرێت بۆ تهدیدکردنی نیشتیمانی تۆ ئێخۆ گوڵبارانی ناکەیت کەسێک کە لەسەر مەسایلی ناوچە دابڕاوەکان کە من پێی ناڵێم ناوچەی دابڕاو ئەو ناوچانەی کە پێڵێن دابڕاو داگیر کراوە کەرکک خاکی کوردستانە بەس بەدەست خەڵکی کوردستانەوە نییە خانەقین خاکی کوردستانە شنگال خاکی کوردستانە تۆ ئەم یعنی ئێمە زۆر نەجابەتی سیاسیمان هەیە ئەسڵەن بە پێچەوانەی ئەوەی جەناب دەفەرمووی بەڵام لە دەستورە لە دەستورە ناوچە دابڕاوەکان بەو شێوە بوو پەسەندیان کرد با سەرۆکی پەسەندی کرد با من عەرزەکەم ئەخ بۆیە ئەڵێم ئێمە ئەو نەجابەتە سیاسیەمان تایە کە تەنانەت قوبوڵیشمان کردووە ئەو مەنتیقەی ئێمە کە داگیر کراوە ئەم دیو حەمرێن پێی بڵێن ناوچە ناکۆکی لەسەرەکان یا دابڕاوەکان بەشدار بوو تێیدا نەڵێن دا بەڵێ بۆیە بۆیە من عەرز دەکەم خۆ سەرۆکی هەرێم سەرۆکی ئێمەیە یعنی بە نوێنەرایەتی ئێمە بەشدار بووە لەوەیە بۆیە من ئەڵێم ئێمە ئەوەنگە نەجابەتمان تیای ناڵین ناوچە داگیرکراوەکان ئەو ناوچانەی کە لە ئیسرائیل بڵین ناوچەیەکە کە فەڵەستینی بەخۆی بەهی خۆی زانێ پێڵێن ئەراضی محتەلە ناوچە داگیرکراوەکان ئێمە هێشتا ئەوەنگە نەجابەتمان تایە ئەوە ناڵین بەڵام لە کاتێکا تۆ سیر بکەی هەڵسو کەوتی سەرۆک وەزیرانێک لە بەغا بەو ئاڕاستەیە ئەڕوات کە ڕۆژێک لە ڕۆژان ئەو قووەتەی ئەبێت کە خەتەرە بۆ سەر تۆ وەکو کورد. پێت وا نییە ئەوە تێنەگەیشتن بێت لە سیاسەت؟ کێ تێناگا لە سیاسەت؟ ئێمە یا ئەو؟ ئەمە نەجابەتە یان تێنەگەیشتن لە سیاسەت ئەمەی کە باسی دەکەی؟ بە ڕەئی من بە پەرۆشی بوونە بۆ یەکپارچەگی عێراق، بۆ سەقامگیری عێراق، بۆ کەمترکردنەوەی کێشە لە ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاست. زۆر باشە کاک ئەرێ، ئێمە پێشتر باسمان لە پەیوەندیەکانی نێوان پارتی و یەکێتی کرد، ئەم لێدوانە توندانەی کە باسی دەکەی و پێت وایە ئەمە مافی خۆیانە و دەبێت لێدوانەکان ئاوا بن، بەڵام هیچ باس لەوە کرا کە بۆ بەرپرسانی پارتی بەم شێوەیە لێدوان دەدەن، بەڵام یەکێتی لێدوانی ئاوا نادات. مەبەستم کاریگەریەکە مەبەستم ئەمە بوو کە هەڵوێستەکان جیاواز بوون، لێدوانەکان جیاواز بوون، ئەمە تا چەند کاریگەری هەبووە لەسەر پەیوەندیەکان بەتایبەتی لە دوای ئەو هەموو کۆبوونەوەی کە لە نێوان سەرکردایەتی یاخود مەکتەبی سیاسی هەردوو پارتە ئەنجام درا؟ کاریگەری ئەوە چی بوو؟ ئەزانی چۆنە با من یەک شت عەرز کەم کاک شوان، مەسەلەی لێدوانەکان لێدوانی پارتی نین، سەرۆکی هەرێم سەرۆکی هەرێمە، سەرۆکی پارتی نییە لەو پۆستەی خۆیە. بەڵام هەندێک جار بەرپرسانی پارتی وەکو بە پێی پۆستەکانی خۆیان لێدوانیان دەدا، ئێمە بینیمان لە ڕاگەیاندنەکان. من قسە لەسەر حکوومەت و سەرۆکایەتی هەرێمەکە بەڵێ حکوومەت حکوومەتی کوردستانە یەکێتی نیشتیمانی کوردستان بەشدارێکی سەرەکیە لەو حکوومەتە شەریکێکی سەرەکیە لە حکوومەتەیە وەکو پارتی دیموکراتی کوردستان بۆچوونی حکوومەتی هەرێم ئیترەگە سەرۆک وەزیرانی بێ یا وەزیری نەوتەکەی بۆچوونی ئێمە یەکێتیە بۆچوونی سەرۆکی هەرێم بۆچوونی ئێمە یەکێتیە. بەڵێ قسەیەک هەیە کە هەندێک جار بە پێی توندی یان نەرمی لێدوانەکانی پارتی دیموکراتی کوردستان بەرپرسەکان دیاری دەکرێن کە کێ لێدوان بدا کێ لێدوان نەدا ئەمە تا چەند ڕاستە؟ من پارتی دیموکراتیم نەبیستووە من نەمبیستووە شتی وا نییە بەو شێوەیە بە هیچ جۆرێک زۆر باشە پشتبەستنی یاخود پەیوەندی یان نزیکی یەکێتی نیشتمانی کوردستان لە ئێران و نزیکی پارتی دیموکراتی کوردستان لە تورکیا تا چەند کاریگەری هەبووە لەسەر پەیوەندیەکانیان بە تایبەتی بەرامبەر بە کێشەکانی ئێستای نێوان هەولێر و بەغدا؟ وەڵاهی من بە یەک ڕستە توام جوابی بەمەوە هیچ کەس ناتوانێت بچێتە بینی ئێمە و یەکێتیەوە نە تورکیا نە ئێران نە کەس لەبەروی ئێمە بەیەکەوە ئەم وڵاتە بین بەڕێوە ئێمەین بەرپرسی یەکەمین لە بەرژەوەندی و لە پاراستنی ئەم و ئەمنیەت و سەقامگیری و و سەرکەوتنی پرۆسی دیموکراسی لە هەرێمی کوردستان ئێمە یەکێتی بۆیە هیچ کەس ناتوانێت بچێتە بەینی ئێمەوە. ئەو پەیوەندیانەش کە جەنابت ئەفەرمووی بە تەنسیق لەگەڵ یەکتریا ڕێکخراوە. ئەگەر لەسەر ئەمە دواتر قسەی لەسەر دەکەین کاک عەلی، بەڵام جەنابت باس لەوە دەکەی کە تێبینی مەسعود بارزانی وەکو سەرۆکی هەرێمی کوردستان سەرۆک یاخود ئەمە دەڵێی تێبینی هەردوو لایە، بەڵام ئەگەر وابێت دەتوانین بڵێین تێبینی جەلال تاڵەبانی سەرۆک کۆماری عێراق بۆچوونی هەردوو لایە؟ ئاخر ئەبێ ئێمە ڕێز و حساب بۆ ئەو موقعە زۆر حەساسەی جەنابی مام جەلال بکەین. جەنابیان کەسێکی کوردە و خەڵکی کوردستانە بەڵام لە پۆستێکایە کە وەکو باوکی هەموو عێراق وایە بۆیە زۆر زۆر تەبیعیە هەندێ لە هەنێ مۆقیفە لە هەندێ تەسریحاتە جەنابیان لە لە بازنە گەورەکەوە سەیری قەزیەکە بکەن و ئەشبێ وابێ. بەڵام کاریگەری لەسەر پەیوەندیەکانی هەردوو حزب ناکات بۆ شوێنەکانیان؟ نەخێر بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک. هەر سەبارەت بە پەیوەندی هەردوو پارتی فەرمانڕەوا لەگەڵ وڵاتانی دراوسێدا ئەو ڕەخنەی کە هەیە لە لایەنە نەیارەکانی مالکی یان ڕوونتر ئەوانەی کە ڕێکەوتون لەگەڵ کورددا لە ئێستادا کە ئەمان دژی داواکاریەکانی کورد بوون پێشتر ئەگەر نمونەکانیش بینەوە زۆرن نمونە بۆ ئەوە ئەم ڕەخنەیە تا چەند لە جێی خۆیەتی کە لایەنی سیاسی کورد لە ئێستادا ڕێکەوتووە لەگەڵ هەندێک لایەنی سیاسی عێراق کە ئەوان پێشتر دژی داواکاریەکانی کورد بوون؟ کاک شوان لە حەربی عالەمی دووەما وڵاتی ئەمریکا بۆمبای ئەتۆمی یا بە ژاپۆنا ئێستا یەکێک لە حەلیفە نزیکەکانی ئیقتصادی ژاپۆن ئەمریکایە لەبەرو ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە. بەڵام تا ئێستا هەندێکیان بۆچوونەکانیان نەگۆڕاوە بەرامبەر بە کورد. ئێ باش قەیچێکە خۆ ئەوە ئەبێت یعنی ئەمە شتێکی سەیر نییە بەڵام من یعنی من ئەم نمونەی ئەمریکا و ژاپۆنم کە بۆ هێنایتەوە ئەڵێم دوژمنی هەتا هەتایی لە سیاسەتا نییە دۆستی هەتا هەتاییش شتێکی منطقی نییە چونکە بەپێی ڕووداوەکان بەپێی بەرژەوەندەکان ئەو معادانە نەگۆڕێن. هەندێک جار ڕەخنەکانی دەوڵەتی یاسا یاخود ڕەخنەکانی نوری مالیکی لەوە بوو کە ئەمان وەکو بە شێوەی تۆڵە مامەڵە لەگەڵ دەوڵەتی یاسا دەکەن و تێبینیەکیان هەبوو کە ئەوەی ڕێککەوتنامەکە یاخود کۆبنەوەکەی هەولێر ئوسامە نوجەیفی وەکو سەرۆکی پەرلەمان ئیمزای کردبوو. ئەمە تا چەند دەتوانین بڵێن ڕێککەوتنەکان لەگەڵ کورددا بەو شێوەیە کە هەمووان دەزانین کە دەوڵەتی یاسا کێشەیەکی کۆنی هەیە لەگەڵ لیستی عراقیە کورد لە کوێی ئەو کێشانەدایە؟ کورد ئێستا بەشدارە ڕێککەوتنی هەیە لەگەڵ عراقیە بەرامبەر بە دەوڵەتی یاسا. ئێمە وەکو کورد پێویستە دەورمان هەبێ لە سەقامگیری عێراق بەڵام نابێ بێڵین وەکو تۆپێک یاریمان پێ بکەن. بەڵام ئێستا بەشێکە لە کێشەکان. نا با عەرز بکەم با بڵین بەشێکە لە کێشەکان بەڵام من ویستم ئەو ئەو جملەیە تەواو کەم ئەو ڕستەیە تەواو کەم ئێمە نابێ ببین بە یاریگەی دەستی ئێمە ئەو ئێمە بێ استراتیژیتی خۆمان هەبێ وەکو هەرێمی کوردستان ئەوانیش با استراتیژیتی خۆیان هەبێ ئەمەش کاری سیاسیە. من مەبەستم لە پەیوەندی وڵاتانی دراوسێ ئەوە بوو کاریگەرییان هەبووە لەسەر هەڵوێستی پارتی دیموکراتی کوردستان یان یەکێتی نیشتمانی کوردستان بە تایبەتی سەردانەکەی ئەم دواییەی موقتەدا سەدر کە سەردانی ئێرانی ئەی باشە کاک شوان پاش هاتنەوەی پاشگەز بووە لە بڕیاری پێشووی. ئەی بە ڕەئی تۆ کاک شوان وڵاتانی دراوسێ تەئسیریان هەیە لەسەر مۆقیفی مالیکی؟ بێگومان مۆقفیان هەیە گەر ئەگەر بە شێوەی ئێستای تەوافقی ئێستای عێراق بێ و سەردانەکەی مالیکیش پێت وایە؟ بە تەئکید کاک شوان ئەوەی کە من بۆ پرسیارەی ویستم جوابی جەنابت بەمەوە ئەوە ڕاستە بۆ لەبەرەی پەیوەندیە سیاسیەکان وەکو ئەڵلقەیەکی زنجیرەی بەیەکەوە بەسراون. لەسەر بنەمای بەرژەوەندیشە پێت وایە؟ بە تەئکید وایە. بەڵام ئەم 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 جیاوازیەی لە نێوان یەکێتی و پارتیدا هەیە بۆ بۆ کێشەکانی ئێستا نێوان هەولێر و جیاوازی نییە. ئەمە مەبەستم ئەو هەڵوێستانی هەڵوێستەکان جیاوازن بێگومان وانە بۆ بۆ جیاواز ئەمە تا چەند جیاوازی کوا هەڵوێستەکان جیاواز؟ مەبەستم بەرامبەر بەستنەوەی متمانە لە نوری مالیکی و ئەم ئەم لێدوانەکان بە من عەرزم کردی من سوپاسی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانم کرد کە لەم قەیرانەیە بۆچوونەکانیان جووت و هاوتایە لەگەڵ سەرکردایەتی ئێمە. بەڵام بۆچوونی ئێران و تورکیا جیاوازە جا ئێران و تورکیا لە دەرەوەی هەرێمی کوردستان و عێراقن و هەردووکیان ئەبەر قودرەتن دەردی بە فارسی پێڵێ ینی بڵین قوتی عوزمان ئەو قەیران لە بینی خۆیانە هەیە ئەو مۆزۆعی ترە چ علاقی بەسەرێمەوە هەیە. بەڵێ کاک ئاری ئەوەی کە نوری مالکی باسی دەکات باس لە دانەنیشتنی لایەنە کوردیەکان دەکات لەگەڵیا و باس لە گفتوگۆ نەکردن دەکات پێت وایە ئەم ڕەخنەی زیاتر لە پارتی دیموکراتی کوردستانە کە کە ئەگە بمانەوێ نەمانەوێ نەک لە هەرێمی کوردستان لە بەغداش لە ئێستادا دەوترێت کێشەکە نێوان بارزانی و مالیکیە؟ نا ئەوە بچووکردنەوەی قەزیەکەیە یەک دووهەم پیلانێکی شۆڤێنیست شۆڤێنیزمی عەرەبیە بۆ تێکدانی ماڵی کورد چونکە ئەگەر ئەوان سەرکەون لەوەیە کە کورد و کورد بکەن بە گژی یەکتریا نەخێر ئێمە یەکێتی بکەن بە گژی یەکتریا ئێمە و ئۆپۆزیسیۆن بکەن بە گژی یەکتریا جیامان کەنەوە ئەتوان حکومی هەمومان بکەن بۆیە لێرەشەوە من حتا ئەوە بیرم چوو بیڵم زۆر زۆر سپاسی مووقفی مەسەلا یەکگرتوو ئیسلام و کۆمەڵی ئیسلامیەکەین لەم لەم قەیرانەیە کە نیان هێشتووە تەسیریان تێ بکرێ بۆ ئەوەی کە جیامان بکەنەوە لەکتری. ئەم سەردانەی ئەم سەردانە دوایی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان چۆن دەبینن بۆ ئێران؟ کاک نەوشیروان مستەفا بەتایبەتی ئەگەری ئەوە هەیە کە بەرەم ساڵحی سەردانی ئێران بکات. بەڵێ ئێوە چۆنی دەبینن؟ شتێکی زۆر زۆر ئاساییە من پێم وایە کە شتێکی عجایب نییە کە بەرپرسێکی یەکەمی بزوتنەوەیەکی ئۆپۆزیسیۆن وەکو گۆڕان سەردانی ئێران بکە بەس ئەوەی کە هیواخوازم کە لە دوای گەڕانەوەی کاک نەوشیروان بۆ کوردستان یاخود کە هاتۆتەوە کوردستان بڵین تەنسیقێکی وا لەگەڵ پەرلەمان و لەگەڵ سەرۆکایەتی هەرێم و حکوومەتە هەبێ کە ئەو شتانی کە پەیوەندیدارن بە بەرژەوەندی گشتی هەرێمی کوردستانەوە باس و خواستی لەگەڵا بکە. بەڵێ پێت وایە داهاتووی پەیوەندیەکانی ئێوە وەکو پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ئۆپۆزسیۆن و بە تایبەتی بزوتنەوەی گۆڕان چۆن دەبێت بەرامبەر بە کێشەکانی عێراق مەبەستمە؟ ئینشاڵڵا زۆر باش دەبێ. بەڵێ پێت هیچ هیوایەک هەیە کە یەک هەڵوێست بن بەرامبەر بە کێشەکانی هەولێر و بەغدا بە تایبەتی لە ئێستا ڕەخنەکان ئەوەن کە لایەنە کوردیەکان یەک هەڵوێست نین و بە تایبەتی جیاوازی هەیە لە نێوان تێڕوانینی ئۆپۆزسیۆن لەگەڵ پارتەکانی فەرمانڕەوا من پێم وایە تا ئەو ڕۆژەی ئێمە خۆمان بە کوردستانی بزانین بەرژەوەندی خەڵکی کوردستانمان لا مەبەست بێ هەتا ئەو ڕۆژەی نەمانەوێ جارێکی تر بەعسێکی تر لە شوێنێکی ترەوە بە دەبابە و بە تۆپ و بە تەیارە بێتەوە کوردستان وێران کا کیمیای بارانی بکە ئەنفالی بکە بە جینۆسایدی بکە هەتا ئەو ڕۆژەی کە ئەومان نەوێت هیچ مشکلەیەک نابێت لە بینی ئێمە و هیچ لایەنێکی ئۆپۆزیسیۆن بۆ لە بەی دواجار ئەگەر بێ ئیش بگاتە سەر ئەوی خۆمان لە سلێمانی پێڵێ مریشکە ڕەشە تەئکید بە کە هەموو ئەندامێکی ئۆپۆزیسیۆن بە گەنج و پیریەوە وەکو پارتی و یەکێتی پێشمەرگا بێ بۆ دیفاعکردن لەم خاکی پیرۆزی کوردستانە. کاک ئاری هەر لە هەرێمی کوردستاندا ئاڵوگۆڕی پۆستەکانی نێوان پارتی و دیموکراتی کوردستان و یەکێتی نیشتمانی کوردستان ڕەخنەی کە ئۆپۆزسیۆن و بەشێک لە هاوڵاتیان ئەوەیە کە لەسەر بنەمای ڕێککەوتننامەکەیە نەک لەسەر بنەمای بەرژەوەندی گشتی. تێبینی ئێوە چییە لەسەر ئەو ڕەخنەیە؟ نا لەسەر مەبەستی کام ئاڵوگۆڕیانە جارێ مەبەستم ئاڵوگۆڕی پۆستەکانە کابینەی شەشەم و کابینەی حەوتەم لە ئێستادا. ڕەخنەکان ئەوەن کە لەسەر ئەساسی ڕێکەوتنامەکەیە، ڕێکەوتنامەی ستراتیژی نەک لەسەر ئەساسی خزمەتکردنی ئەو کەسە و لەسەر بنەمای بەرژەوەندی گشتی هاوڵاتیان. باشە خۆی ڕێکەوتنی بڵێ ئینتیفاقی ستراتیژی یەکێتیش و پارتیش ئەمە دەکرێت بە عەرزەکەم ڕێکەوتنی ستراتیژی بینی پارتی و یەکێتیش لەسەر بنەمای بەرژەوەندی گشتیە. هەر بۆیە ئەو ئاڵوگۆڕیەش کە کراوە ئیمتیدادی ئەو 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 سیاسەتەیە ئەو ستراتیجیە بۆیە ئەو ئاڵوگۆڕێ لە بەرژەوەندی خەڵکی کوردستانە. پێت وایە ئەمەی کە پێشتر باس باس دەکرا ئەو ڕەخنەیە کە دووبارەی ئەگەر باسی کەین وەکو خۆی دەڵێن ئەمە قۆرخکارییە بۆ بۆ پۆستەکان نەک لەسەر لەسەر بنەمای بەرژەوەندی گشتی بە تایبەتی ڕێکەوتنامەی ستراتیژی. باشە کاک شوان لە هەموو شوێنێکی دنیا ئەو حیزبانەی کە وڵاتەکە ئەبەن بەڕێوە خۆیان وەزیری خۆیان دیاری ناکەن لە حکوومەتە یا ئۆپۆزیۆن بانگ ئەڵێن فەرموو تۆ دیاری بکە لە کوێی دنیا شتی وا هەبووە ئێمە لە حکوومەتین ئێمە با بڵێن مۆرەی ئەساسین لە کۆڵەکەی کابینەی حوتەما لە شەشی شا ئاینیشت بوو یعنی ئەگەر ئێمە بۆمان نەبێ وەزیرەکانی خۆمان دیاری بکەین ئەشێ بۆ هەیە وەزیرەکان دیاری بکە بەڵام بۆ دەوترێت ئێوە لە بەغدا باسی تەوافق دەکەن بەڵام لە هەرێمی کوردستاندا تەوافق نییە بە تایبەتی ئەم هەموو ڕووداوەی کە بینیمان لە دەڤەری بادینان؟ چۆن تەوافق نییە؟ ئەگەر تەوافق ئەمە ڕەخنەیەکەوە هەیە. نا نا قەیچەکە بە هەبێ. بەڵێ. بەس ئەگەر تەوافق نەبێ ئێمە چۆن بەیەکەوە حوکمەکەین کاک شوانە؟ چۆن ئەتوانین حوکمی ئەم وڵاتە بکەین؟ هەر ئەگەر یەکێک سەیری ئەدای مۆدێلی حوکمڕانی کابینەی حوتەم بکە و بەراوردی بکە لەگەڵ پێنجە ناڵێم شەش لەگەڵ کابینەی پێنجەما ئەزانێ کە مۆدێلی حکومەکە تەنانەت گۆڕانکاری بەسەر هاتووە سەیری ئوسلوبی دابشکردنی دەسەڵات کە لە بینی سەرۆکی حکوومەتتی کوردستان کاک نەچیروان بارزانی لەگەڵ بە ڕێز کاک عیماد ئەحمەد بزانە چۆن چۆن تەقسیمی ئەدوار کراوە سەیری ئەو گۆڕانکاریە بکە بۆ نمونە لە وەزارەتی تەندروستی و لە وەزارەتی شارەوانی کە هەردووشان خەڵکی گەنج خەڵکی دینامیک خەڵکی بەدوانا و بەتوانا و جددی لە ئیش و کاری خۆیانەوە متوازیع زۆر باش ئەمانە بە ئاڕاستەیەکی بە بۆچوونی من بە پێچەوانەی ئەوە ئەو بە ئاڕاستێکی زۆر باش ڕۆشتووە زۆر باشە کاک ئاری دوا تەوەرمان تایبەتە بە دۆسیەی ڕووداوەکانی حەڤدەی شوبات سەبارەت بەم دۆسیەیە حەڤدەی شوبات دەزانی تا ئێستا یەکلا نەبۆتەوە سەبارەت بەم دۆسیەیە بە تایبەتی ڕووداوەکەی بەردەم لقی چوار پارتی دیموکراتی کوردستان چ هەنگاوێکی ناوە بۆ ئەو دۆسیەیە؟ چۆن معنی تێناگەم یعنی چۆن هەنگاوێکی ناوە؟ یەکلا نەبۆتەوە تا ئێستا کەیسەکان یەکلا نەبوونەتەوە بۆیە ئەوە ئیشی دادگایە دەڵێ لە کۆڵمان نابێتەوە ئەوە ئیشی ئیشی دادوەرە ئەو ئیشی وەزارەتی ناوخۆیە ئەو ئیشی داواکاری گشتیە ئەو چۆتە قۆناغێکەوە کە ئیتر لە قەڵبی حیزب دەرچووە ئێستا پێویستە داواکاری گشتی ئێوە چیتان کردووە تا چەند ئامادە بوون کە ئەو بەرپرسانەی کە داوا کراون ئەو پاسەوانانی کە داوا کراون ئێوە چیتان کردووە هەنگاوی ئێوە چی بووە وەکو دەستپێشخەریکی ئێوە بۆ چارەسەرکردن یاخود یەکلاییکردنەوەی ئەم ئەم دۆسێیە؟ ئێمە ئامادەین بە هەموو هاوکاریەک لەگەڵ دادوەر و داواکاری گشتی لە هەرێمی کوردستان بەڵام پێمان وایە کە پێویستە ئەو جێبەجێکردنە لە چوارچێوەی ئەو شێوەی بڕیارەکان بێ کە لە سەرۆکایەتی هەرێمەوە دەرچوو. ئێستا باس لە هەوڵێک دەکرێت کە پارتی دیموکراتی کوردستان لە هەوڵی ئەوەدایە دۆسێکە بگوازێتەوە بۆ هەولێر، تا چەند ئەمە ڕاستە؟ من نەمبیستووە. نەتبیستووە تا ئێستا؟ بەڵێ. ئایا لە پاش حەڤدەی شوبات پێگەی جەماوەری پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی لاواز بووە؟ ئەتوانی بڵێی لە ئەوەڵا لە سەرەتایە بڵێن هەفتەیە دوو هەفتە سێ هەفتە لە دوای حەڤەی شوبات لەوانەیە دابەزی بێ بەڵام لە دوای ئەوە نا من بە تەجروبەی خۆم ئێڵێم یعنی لە سنووری لقی بیستوەکە ئێمە لقی دەوروبەری سلێمانین من هەز ناکەم ئێمە حیزبێک بین ڕەزامان گران بێ لە سلێمانی خەڵک ڕێزمان نەگرێ خەڵک خۆشی نەوێین مەسەلا خەڵک ئامادە نەبێ جۆمان بۆ بگرێ بە پێچەوانەوە ئێمە جگە لەوەی کە پەیوەندیمان لەگەڵ ئەوەی جێشێت نیشتیمانی کوردستان ئێمە اتفاقی استراتیژیمان هەیە لەگەڵیان لەگەڵ ئۆپۆزیسیۆن لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی حتا لەگەڵ خەڵکی عشایر پەیوەندیمان زۆر باشە من زۆر ڕازیم. واتە لاواز نەبووە؟ من بڕوا ناکەم. هەستتان بە ڕەخنە نەکردووە زۆر لە سلێمانی بە تایبەتی لە پاش ئەم ڕووداوانە؟ ئەمە دوا پرسیارمە. ڕەخنە لەسەر چی؟ ڕەخنەی لەوەی کە لە ڕەخنە لە سیاسەتەکانی پارتی دیموکراتی کوردستان لە ئەدای پارتی دیموکراتی کوردستان بە تایبەتی ئەو ڕەخنانەی کە هەموومان بینیمان لە ڕاگەیاندنەکانەوە لێی دەکران لە لە ڕووداوەکانی حەڤدەی شوباتدا. ئەگەر تۆ نەبیت ڕەخنە لێ ناگیرێ. ئێمە هەموو ڕەخنەیەکیش بە هەند وەرەگرین بۆ بەخۆداچوونەوە بۆ ئەوەی بتوانین زیاتر بە ئاراستەی خزمەتکردنی بەرژەوەندی باڵەکانی خەڵکی کوردستان هەنگاو بنێین. زۆر سپاس بۆ ئاری هەرسین بەرپرسی لقی 21 پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی سپاس بۆ ئامادەبوون. زۆر سپاس بۆ تۆش. بەڕێزان سپاس بۆ تەماشاکردنی ئێوەش هەر شاد و بەختەوەر بن. زۆر سپاس کاک ئاری دەست خۆش بێت.